Di sala borî de anku di sala 2018 an de Serok Mesûd Barzanî çend caran dilgeraniya xwe ji rewşa Kurdên Rojavayê Kurdistanê anî ziman. Lê ew metirsî ji beriya şeş salan Serok Mesûd Barzanî hişyariya têkçûna rewşa Kurdên Rojava dabû xuyakirin. Di sala 2013 an de Serok Barzanî di parça vîdeoyekê de hişyarî û metirsiya xwe ji têkçûna rewşa Kurdên Rojava dabû xuyakirin, ka em bi hev re lê guhdar bin. بە نیسبەت وەزعی ڕۆژاوا لێرە لەم قاعەیە لەگەڵ هەموو حزب و شەخسیاتی براکانمان لە ڕۆژاوای کوردستان دانیشتین، کۆبوونەوەمان کرد. ئەمە لە نهایەتی ساڵی 2011 بوو. پێم گوتن براینە ئەمە دەرفەتێکە بۆ ئێوە هاتووتە پێش، بەڵام ئێوە بە دوای عاتیفە نەکەون. ئەمە یەک. دووهەم تووشی تەقدیراتی غەڵەت نەبن. جارێ مەعلوم نییە چی لێ دێ، کەس نازانی خۆ نەبی. ئەوەلەن مەنتیقەی ئێوە جوغرافیەن لەسەر یەک نییە، پچڕ پچڕە. ئەمە یەک. دووهەم ناوچەی ئێوە ناوچەیەک نییە بڵێ شاخاوی بێ، ئەگەر بوو بە شەڕ و ئەمانە بتوانن دیفاعێکی وا بکەن. سێ ممکنە ئەو خیبرەشتان نەبیتن. جارێ وەزعی ئێوە ئەوە نییە. ئێوە لە پێش هەموو شتێک ئێوە هەیئەتێک شتێک دروست بکەن تەمسیلی هەمووتان بکات، ئێوە پێکەوە بن. ئەمە مەرجە، ئێمە حاضرین هەموو پشتگیریەکتان بکەین. لەو کۆبوونەوەیە دوو لایەن زدی وەستان، یەک مەهەپە و پەیەدە. گوتم بۆ شێوەی عەیب ناکەن لەگەڵ مەهەپە جووت دەبن؟ وەڵا دوای ئەوانیش هاتن. هاتن لە یازدەی تەمموزی بار دیسا کۆبوونەوەی زنجیرەیە کۆبوونەوە گەیشتنەوەی کە دەستەی باڵا ئەوەی پێیان دەڵێن هەیئەی عولیان دروست کرد و کە هەموو پێکەوە بن. تۆم باشە ئێوە پێکەوە بن، نەچن خۆتان محتاجی دەرگای هیچ حکومەتێک نەکەن، چتان دەوێ وەرن من دەتان دەمێ. ئاسان نەبوو ئێمە بتوانین سنووریان بۆ بکەینەوە، یعنی خۆ بە پێ قراری مەجلسی ئەمن ئەبی حسار لەسەر سووریا تا بە سەد دەرد و ئەمە تاکو توانیمان بەس قانونیە ئێمە تووشی چ مەسئولیت نەبین حدودیان بۆ بکەینەوە. توانیمە ئەگەر لێتان قەوما بێن وڵاتی خۆتانە، ئێوە ئاوارە نین، ئێوە خاوەن ماڵن، بەڵام ئەگەر لەبەر وەزعی ژیان بی ئێوە نەهێن، ئێمە ئەو کۆمەک و ئەمانە بۆتان دینینە ئەو ڕۆژ و لەسەر جێ خۆتان بن، وڵاتی خۆتان بەجێ نەهێڵن. بەڵام ئەگەر شەڕ کەوتە مەنتیقەی ئێوە، ناچار بوون، قەسف کران، ئەوە شتێکی ترە. من بە تەما بووم شتێکی وان بۆ دروست بکەین، اعترافێکی دەولیان بۆ وەربگرین و حاضریش بوون ها. من لە رووسیا لەگەڵ پوتین قسەم کرد، واللهی لەگەڵ ئۆباما قسەم کردووە، لەگەڵ هەموو ئەو لەگەڵ ئۆلاند قسەم کردووە لە پاریس، هەموو وعدیان دا کە ئێمە زۆر باشە پشتی کورد دەگرین وە، بەڵام لە زمنی سووریا بیتن ئەو نەوستن. گوتم ئێمە خۆ ئەوان فەقیرانە نەو، گوتووە ئێمە لە سووریا جیابینەوە، بەڵام ئەم فەقیرانە حتی جنسیەیان نییە، هاوڵاتی نین، یان نازانن چین. یعنی وەختی ئێوە بە من ئەڵێن ئەمانە بێنە ناو معارزە، خۆ ئەبی معارزەش بێتە پێش، معارزە چی پێیە بوو؟ خەریک بوو وەزعێکی دەولی، یعنی دامێکی دەولی بۆ ئەوانە دروست ببی. من ئەچم تەسویقیان دەکەم لە دەرەوە لەگەڵ پوتین، لەگەڵ ئۆباما، لەگەڵ ڕئیسی فرەنسا، لەگەڵ هەموو ئەو قادەی دنیا بۆ ئەوەی اعتبارێکیان بۆ دروست بێ، اعترافیان پێ بکەن، ئەڵێن وەڵا مؤامەرەمان لێ دەکەن. ترسی من ئەمەیە چون ئێمە قەناعەت بەو خەڵکە بکەین کورد هەمووی لەگەڵ ڕژێم نییە، بەشێک نییە لە ڕژێم. ئێستا کە ڕژێم هاتووتەوە بۆ ئەو مەنتیقانە، یەکسەر وێنەکانی عەبدوڵڵا ئۆجەلان و ئاڵای کوردستان، ئەسڵەن ئەوان ئاڵای کوردستان مەمنوعە لای ئەوان، ئاڵای خۆشیان هەموویان پێدا بەزاندووە، ڕەسمی بەشار ئەسەدیان هەڵواسیوە و ئاڵای سووریایان هەڵکردووە لەو مەنتیقانە هەر لە ئێستا. ئینسان ئەبی لە هەموو مناسبەتێکدا ئاخری بڵێ هەزار سڵاو لە گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان و هەر شاد و سەرکەوتوو بن.